ئەو گۆرانیەش پێشکەشە بە کاکە ڕێبین گردەسۆری و کاکە ڕەوای کوڕی، پێشکەشە بە کاکە حەمە مامەندی و کاکە ڕزگاری سایلۆ و کاکە سامانی بەلاشاوە. بژین. دەی دەی. هەرەوەی دەچمە پێش دەرگای ماڵیان دەپرسم دەنگ و باسی، دەچمە پێش دەرگای ماڵیان دەپرسم دەنگ و باسی، دوو قسەی خۆشی بۆ دەکەم وەک خدر بێگەڵاسی. بە دیاری لە بۆی دەکڕم سیم و ئایفۆن پڵاسی، بۆ داخوازی دەینێرم فەقێ مینای نەڵاسی، ئەگەر ئەوەندەش کەمە بابم و مەلا عەباسی. هەزار ماشەڵا جوانە بە کراسی ئەدیداسی، دەست هەڵاگرم لە باڵای با پارتی هەڵم واسی. بەندی کاکە ڕەوایە بە بەرزی دایکەم باسی، کوڕی ڕێبین گردە سۆریا هەموو هەولێر دەیناسی، بەندی فەرمان و کۆسرەت دەی پێکێوە قەناسی، چرقی لە مامەندیە گوێچکەی دەبڕم بەداسی، گوێچکەی دەبڕم بەداسی. ئافەرین. چەند پەندێکی جوانەیە ڕەنگە بۆ ژیان زەرور بێ، چەند پەندێکی جوانەیە ڕەنگە بۆ ژیان زەرور بێ، پیاو ئەبێت لەسەر وەعد و وەفا و پەیمانی سوور بێ. لە ئینسانیەت دەرەچێ ئینسان خاوەن غرور بێ، خودا لوتی دەشکێنێ ئینسان بە تەکەبور بێ. تاکێ پێڵاو ناهێنێ بەقەد دنیا مەنشور بێ، ئینسان دەبێ شکر بێ گەر ژیانیشی خاپور بێ. دەبێت بە کۆشک و تەلار گەر ماڵەکەی یەکژور بێ، پەتی تەحەموو لەبسێ ئەو کاتەی کە ئەستور بێ. ڕاستە کە دەنگی دەهۆڵ ئەو کاتە خۆشە دوور بێ، باوک بۆ منداڵانی ئەمرێت ئەگەر مەجبور بێ، هاوڕێ دەبێ لە کاتی ناخۆشی لە حەزور بێ. پیاو دەبێ لە ئینسانی سوکونە پیاو بەدوور بێ، پیاو دەبێ لە ئینسانی سوکونە پیاو بەدوور بێ، ئینسان بۆ دەوروبەری دەبێ ڕووناکی و نوور بێ، ئینسان بۆ دەوروبەری دەبێ ڕووناکی و نوور بێ. هەرەوەی تۆ گوڵی چەمچەماڵی یاخود جوانی لای تەکیەی، یارم گوێی لە من نییە هێدفۆنی خستۆتە گوێی. هەرەوەی ئەگەر بێت و بۆ من بێ دنیا دەخەمە ژێر پێی، چەند خۆشە تەلەفۆنکە بڵێ پیاوەکە لەکوێی. منیش بڵێم لە مزگەوتم پێم بڵێ بۆ وا دەڵێی، ئەوە تا لە سناپا لە گەعدەی بەندان دەڵێی. بۆ کاک ڕزگار سایلۆیە با بە جوانی شلکا گوێی، ئەم شەو دوو سیدی دەڵێین بەس ئەگەر ڕازی بێ پێی، بەس ئەگەر ڕازی بێ پێی. دووکەمە. لەبیرت چوو ڕۆژانێک کە تەنها من و تۆ بووین، لەبیرت چوو ڕۆژانێک کە تەنها من و تۆ بووین، بەدڵ عاشقی یەک بووین لەگەڵ یەکدا ڕاستگۆ بوو. ئای دڵ پاک و سادە و ساکار دوور لە فێڵ و درۆ بووین، بێ. بە دەنگی یەک هۆگر بووین، تامەزرۆی گفتوگۆ بووین، بۆ ژیان و مانیە تەنها هۆکار و هۆ بوو. لە گوڵزاری ئەویندا تازان گوڵ و چرۆ بووین، لەسەر تەختی دڵداری شاژن و خاوەن شکۆ بوون. جوانترین دوو ئەکتەر بووین، لەسەر تەختی شانۆ بووین، بۆ ئێستا لە ناو خەمە بەم شێوەیە نخرۆ بوون. خەم یاریمان پێ دەکات، لاواز بووین دەستەمۆ بووین، نەفرەت لەو عەشقەی کەوا ئێمە بۆی ڕەنجەڕۆ بووین، نەفرەت لەو عەشقەی کەوا ئێمە بۆی ڕەنجەڕۆ بووین. هەرەوەی ساڵیادی کاک ڕەوایە برا جوانەکەم هەوە، ساڵیادی کاک ڕەوایە برا جوانەکەم هەوە، هیوادارم لەو خوایە بە بابی خۆی بشتەوە. دەرزەکانت بخوێنە هەوڵدەم بۆ پێشەوە، بەس یەک نەسیحەت دەکەم لەو پۆبژیە دوورکەوە، بۆ کارزانی سەیداوە ئێمە دۆستین پێکەوە. پێم وا لەبەر برادەریە ئەو ماوەیەی بێژەوە، برادەر بێوەفانە لە هەندێکیان دوورکەوە، ئەوەی خیانەتی لێت کرد بی بە غورفەی پشتەوە، بی بە غورفەی پشتەوە. يلا هاي بشي مامۆستا. کە یاری نازداری من خۆی شا جوانی جوانی بێ، کە یاری نازداری من خۆی شا جوانی جوانی بێ، کە شا جوان و تاقانەی شاری سولەیمانی بێ، کە هەموو ئاواتی ئەو بە تەنیا شا جوانی بێ، با بگات بە ئاواتی ڕۆحم بە قوربانی بێ، کە ئەو سیفاتی حۆری و فریشتەی ئاسمانی بێ. شار بە جوانی ئەوەوە ڕوو لە ئاوەدانی بێ، ئەبێ شایەنی هەزار هۆنراوە و گۆرانی بێ. چۆن دەبێ وەسفی ئەو کچە هەروا بە ئاسانی بێ، ئەبێ کۆسرەت بۆ وەسفی هۆنراوەی ڕەوانی بێ، زۆر حەیفا و گیرۆدەی قەیران و گرانی بێ. ئیتر کۆسرەت بۆ خەمی سەروەت و سامانی بێ، بۆچی خەمی کێشەکە و کێشەی پەرلەمانی بێ، بۆچی خەمی حکومەت و کێشەی پەرلەمانی بێ، خوا دەکا مانگی چارێ یاری بە میوانی بێ، هەیناکە با تا مردن کۆسرەت چاوەڕوانی بێ، ئەبێ خۆشەویستیمان چیرۆکی داستانی بێ، ئەبێ داستانی عەشقی کۆسرەت قارەمانی بێ، تۆ بڵێی حاڵ ببینێ و ئاگای لە سووتانی بێ، ئەبێ خۆشەویستیمان باخی پڕ خەرمانی بێ. ئای باخی سینەکەی تەنیا کۆسرەت باخەوانی بێ، هەتاکو کەی بەم جۆرە کۆسرەت نیگەرانی بێ، با بۆ ساتێ ژیانم خۆشی و کامەرانی بێ، کە کۆسرەت لە دووریە و هەزار دەرد و ژانی بێ. با ئەویش بۆ دەردی من تەنیا یەک دەرمانی بێ، با ئەویش بۆ دەردی من تەنیا یەک دەرمانی بێ، دەبێ کەی بێ برینم دەستی میهرەبانی بێ. چارەسەری دڵ دەکا گەر هەست و ویژدانی بێ، کە کۆسرەت بە تەنها ئەو هۆکاری ژیانی بێ، کە تەنها ئەو هۆکاری نەمردن و مانی بێ. کۆسرەت هەموو کات ناوی ئەو لەسەر زمانی بێ، کە یاری نازداریشم ئەم شتانەی زانی بێ، ئەویش وا دەکا یەکجار بۆ من بە قوربانی بێ، با بمرم لەو کاتەی سەرم لەسەر ڕانی بێ، با بمرم ئەلەو کاتەی سەرم لەسەر ڕانی بێ، بۆ فەرمان بێلانەیە برایەتی و پەری، هەر ڕێبین گردە سۆری ئەلەو بەندەی گوێ لێ بێ. دۆ ساز لێدان ناوا دەبێ مامە زانیار بۆم لێدا مامە زانیار بۆم لێدا بۆم لێدا بازر مەیدێ مامە زانیار بۆم لێدا بۆم لێدا بازر مەیدێ. بەگژ شەمشەماڵەوە باسیانت لەسەر گێڕم بە هەموو تەیناڵەوە بە کەلار و بە کفری و بە هەموو خورماڵەوە ئەگەر دنیا بمناسێ بە گەورە و مناڵەوە هەزار پۆسیشم دەنێ بە نەجمە و بەنداڵەوە با ناوبانگ بم باسم کەن ئیخبار بە هەواڵەوە 50 کەس لە دەورم بن بە کراس و شەرواڵەوە بەو سەرخۆش و مەسانەی لای عومەری باڵەوە بچمە ئاستی مامەندی و زیرەک و شەماڵەوە یاری ئیسپانیا بانگم کە بە بەرشە و ڕیاڵەوە. هەرەوەی باسی ئەم مەوزوعەکە لە هەزار کەناڵەوە بەڵام من هەر تۆمەوێ بەسەد دەرد و ناڵەوە. بۆ کاغەفور قامەیە بۆ کاغەفور قامەیە هەڵۆی بەقەد پاڵەوە کاک سامانم بەدوور بێ لە گریان و ناڵەوە بەلاشاوە بەدوور بێ لە گریان و ناڵەوە. بژی بژی.